في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. دەرسی ڕابردوو باسی فعلی مضارعمان کرد. گوتمان فعلی وا بەڵێ وازبیشمان دا. فعلی مضارع گوتمان چۆن دەناسرێت و دەگەر فعلی ماضی یەک بەر لەوەی لە چار پی دیلالەی فعلی ماضی دەگەر مضارعی لە ڕووی مانە جیاوازن یان یەک شتن؟ فەرقیان فعلی ماضی لە ڕابردوو ئەو حەدەسەکە ڕوویدا، بەڵام فعلی مضارع دەستان خۆش. هەروەها بەچی کەش دەناسرێتەوە؟ چار پیتەکان چی و چینە؟ دەستان خۆش، دەستان خۆش، زۆر چاکە. ئەمڕۆ دێنە سەر ئەقسام الفعل المضارع. دروستە لەوینە؟ یاڵا، دەرسی ڕابردوو باسی فعلی مضارعمان کرد، فعلی مضارعی مبنی. ئەمڕۆش هەر دێنە سەر عام باسمان کرد، ئەمڕۆ دێنە سەر أقسام الفعل المضارع. فالمبني للفاعل، سەیری کتابەکەت هەم بکەن لاپەڕە 56 دەڵێ فالمبني للفاعل. مبني للفاعل ما بەسمان چ بوو؟ ئەمە دووشمانە بوو، مبني للفاعل ومبني للمفعول، يعني مبني للمعلوم ومبني للمجهول. إذا مبني للفاعل شو هنا؟ ئەوەی کە بکەری دیارە، ئەوەی کەش بکەر نادیارە. دەستان خۆش. فالمبني للفاعل منه ما كان حرف المضارعة منه مفتوحة. يعني تيما بس بيتيا دائما هەموو فعلەکانی مضارع کە دەست پێ دەکا، ما گوتمان فعل يفعل، هەموو یاکان ئێستا کە دەرێی يكتب، سەیرکەن، یا يكتب، يكتب، آخر كشي دیارە، ئەگەر اتصالی نەکرد بە ضمائر دەبتە مرفوع علامة رفعه بالضمة. فالمبني للفاعل منه أي فعل المضارع كان حرف المضارعة، حرف المضارعة كان ظاهر ساريا أقدار باشا أنيت أو مفتوحة ببردوامي مفتوحة، إلا ما كان ماضيه على أربعة أحرف، إلا أويك تسار بيتا لماضيك. تسار بيتا كان سوسن نازم ببير تاندي أنا دحرج أو رباعي مجرد به سيد كجدي رباعي مجرد. نا نا، همو رباعي مجرد، كان رباعي مجرد نمونەش وەکو دەحڕەجە. ئێ ئەو چەند پیتە؟ چارە. چیت کەش چار وەزنن، ئەو یەکتان گوت سێ دەمینێ. هەروەها ئەو فعل ماضی کە ئەو ماضیکەوە زیادە بە یەک پیت، سێ وەزنمان باس کردووە ئەگەر بەبیرتان بێ. یەکەمیان أفعل، دووەمیان فعل بالتشديد العيني، ئێ سێیەمیان فاعل. تەنها ئەو چار وەزنە ئاگادار بن. ئەو چارە کە دەیانکەیتە مضارع، یەکانی مضارع ئەنەیت حروف ئەنەیتیان دەبتە سێ، دەبتە مضموم. ئاگادار بن باش کاکە، تەنها ئەو چارە. بۆ منە دەحرەجە مضارعەکە دەبتە چێ؟ دەبتە يدح ريجو. اه أفعل أكرم دەبتە چێ؟ دەبتە يكرم. ئەدی فعل فرح دەبتە چێ؟ يفرح، يفرح. أدي فعل وشي قاتل يقاتل، يقاتل. شتێش کەشمان لێرە نازانم ئشارە پێ کردێ، نازانم هەست پێ دەکەن یان نا. دائما پێش ئاخیریشان مەکسور نەوانە، دائما ما قبل الأخير مەکسورە. هەمووی بەچ دەست پێ دەکاوانە؟ هەمووی بەضەمە، هەمووی بەضەمە، پێش ئاخیریشان کەسرێ. ڕوونتر و ئاسانتر بۆ ئێمە بنانە حاڵی بن، ئەگەر ئەسلەکە ماضیەکە سێپیتی بوو، ئەوە هەموو بدایەتی مضارعەکان بە فەتحە دەست پێ دەکا. ئەگەر ئەسلی فعلەکەش چاری بوو آخر ناتانی رباعي مجرد بوو، چێ ئەوە بوو. نا، ئەوە شتێکی تر ئاسانتر لەوەی. فعل ماضیەکە ئەگەر سێ پیت بوو کە دەکەیتە مضارع، سێ پیت واروها پێنج بەسەرش. پێنج و شەشیش. سێ، پێنج، شەش. تەنها چی دەمینێ؟ ڕوباعیەکە دەمینێ. سێ، پێنج، شەش. ئەوانە هەر هەمیان کە دەکەیتە مضارع یاءەکانیان چیە؟ مفتوحن ئاگادار بن. یاءەکانیان مفتوحە. فقط فقط ڕوباعی نەبی کە دەست پێ دەکا دەست پێ دەکا یاءەکانیان حروفی مضارع ئەنەی تو چیە؟ مضمومە ئاگادار بن. لێرە کتابەکەش بەدەر إلا ما كان ماضي على أربعة أحرف ئەجا ئەوە نەیگوتێ مجرد و مزید ئەوەی چار پیت ڕباعی مجردمان هەبوو یەک وەزن بوو وەکو دەحڕەجەمان هەبوو بە تەنیا دەگەر سێی فعلی ماضیشمان هەبوو مزید بحرف واحد ئەوانیش چ بوون أفعل و فعل و فاعل بوون کەواتە تەنها ئەو چاریان کە دەکەیتە مضارع بەس دەست پێ دەکا حروفی مضارع دەبتە یا ئەکە دەبتە مضموم جا چی یا ئەبێتن چ سێ پیتەکە گەروی و پێش ئاخریشان مەکسورە ئاگادار بن باشە. عليكم السلام فإن حرف المضارعة منه يكون مضموما أبدا ببردوامية تيا ضمية اه نحو نمونك تيا نحو يدحرج تماشا أو رباعي تيا رباعي مجردة يدحرج خو أصلا كتيا ماضي كي دحرج يدحرج اه دوم يانوا يك یکریمو لە چێ گیراوە؟ لە ئەکرەمە، ئەکرەمە یکریمو. ئەویتکە چیان؟ قاتل یقاتل. ئەویتکەیان فرح یفرح. تەنها تەنها ئەو چار وەزنە لەبەر بکەن. ئەو چارەیە رباعی مجرد ومزيد بحرف واحد. ئەوە رباعی مجرد ئەوە چی پێ دەگوترێ؟ مزيد بحرف ئەو سێیانە. ئەو سێ وەزنەی کە تازە باسمان کرد یەکەمیان چی زیادە؟ هەمزەکە دووەمیان تەضعیفەک سێیەمیان ئەلفەکە. ئەو چارەیان ڕوباعی مجرد مزید بحرف ئەوانە کە دەکەیتە مضارع کاتێک کە تحویل دەکەی لە ماضی بۆ مضارع چی لێ دێتن؟ حروفی مضارعەکانیان دەبێتە چێ؟ دەبێتە ضمە ئاگادار بن باش کاکە؟ و پێش ئاخیریشان ئەوانە ها ئەو چارەیان پێش ئاخیریشان مەکسورن ئێستا یودەح ریجو یوک ری تەماشا کەسرەیە یوفەڕی سەیرکەن ئەو جارەی یوقا تی تیلو ئەوانە هەر هەموان ئەوە لەبەر بکەن بزان تەنها ئەو چار حالەتەمان هەیە مضارعەکانیان حروفی مضارعەی مەضمومە باشە نووسی تاکە خۆتان لەحزە چی فەڕەحە چ هەن ئەوە فعل مزيد بحرف واحد. أفعل فعل فاعل. باشە؟ يفرح فرح يفرح. سوزي فعليه أوش قاتل يقاتل. أه. وعلامة بناء هذه الأفعال الأربعة للفاعل كون الحرف الذي قبل آخره مكسور. تەماشاکەن هەمووی پێش ئاخیری چنە یان کەسرەنە. ومثاله من يفعل بضم العين. دێن ئێستا دێنە سەر بۆ نمونە نەسەڕی تطبیق دەکەن بزانین نەسەڕە لەسەر ئەو وەزنانەی چی بەسەردا دێتن. فەرموو. عليكم السلام ورحمة الله وبركاته. عليكم السلام. اه. اه. دێنە سەر نەسەڕەی تطبیق دەکەن بابێ لەسەر ئەوانە. ئەو ملاحظەتان لەکە خۆ نووسین تەنها و تەنها برانەوەی تازە تاخیر و درەنگ کاتینە. فعلی ماضی کە دەکرێتە مضارعی یائی مضارعەی ئەصل و یائی مضارعەی مفتوحە وەکو ئەصل ئاگادار بن. یائی مضارعە کە دەکەیتە کە دەری یائی مضارعە وەکو نمونە دەینەوە ها چونکە یا غالبە ئەگەنە ئەنەیت و هەر چار پیتەکە کە لە ماضی دەکەیتە مضارع ئاگادار بن. یا حروفی مضارعەی چیە؟ مفتوحە ئەو وەکو ئەصل وەکو كتب يكتب قتل يقتل أكل يأكل هەموو حروفیان أأكل نأكل تأكل هەر هەمووی حروفی مضارع وەکو ئەصلی فعلی مضارع چیە؟ مفتوحە. تەنها لە چار حالەتیان نەبیتن چار حالەتیان. یەکەمیان رباعی مجرد دووەمیان ئەو فعل ماضی کە مزید بحرف واحد. ئەوە سێ وەزنی هەبوو دەستی ڕابردوو باسمان کردیا. ئێستا رباعی مجرد ئەوە فعلی فعل لەبوو کە دەحرەجێ وەزنەکەی. ومزيد بحرف واحد أفعل وفعل فعل. أفعل چی زیادە؟ هەمزەکەی دێ. فعل تشديدە مضاعفە. ئەوی سێیەمیان ئەلفەکە. ئەوانە کاتێک کە لە ماضی دەیانکەیتە مضارع حروفی مضارعە بە چ دەست پێ دەکات؟ دەبێتە مضموم. دەبێتە چی؟ مضموم. وما قبل الأخيرشان ئەوانە ئاگادار بن کەسرێ تەنها و تەنها لەو چەر حالەتەی. تەنها ئەوانە مبنی لچە للفاعل مبنی للمعلوم ئەوانە ئەوانە بکەریان دیارە ئاگادار بن باشە دێنە سەر نمونەی تر ئێستا بۆ نمونە نەسەڕی وەردەگرین ئەوەتان وازان بۆ واز بیژرا بوو لەکە خۆتان نووسی بووە ئەمە ئەسنافەکان کرمانە چەند سنف نە وەزنەکان بوو سنف ئەسناف چی چیە؟ نەخێر یەکەمیان ئەمە ئەغڵب گوتمان لە شتێکی دەست پێ دەکەین کەوا لە هەمووی لە غایبی دەست پێ دەکەین لەبەر چ غایب لە هەر هەمووی زیاترە دووەمیان مخاطب سێیەمیان متکلم غائب کەسی سێیەم بوو ئاگادار بن باشە باش. ئەجا هەر یەک لەوانە بۆ نموونە مفرد و ئەوەی هەیە با تۆزە گەورەتر جەدوەلەکەی هەر یەکە مذەکەر و مؤنەثی هەیە کاک هۆشەنگەوەکان دیم سیر کرد بەس زەناتان تۆزە تاخیر بوون سیر دەکەین عەزە لەماکەن باشە. بۆ نمونە یەکەمیان چیە؟ گوتان لە غایب دەست پێ دەکەن لەبەر ئەسڵ غایب وایە لە هەر هەمووی زیاترە ئێ غایب دەبێتە چی چی؟ مذکر و مؤنث. ئەوە جەدوەلەکم بۆ دروستکردن دوای لەکنە خۆتان. جا چ نسخەکان دەدەمێ چ کۆپی دەکەن جاوە دەکەن کەیفی خۆتانە باشە. عین متکلم مفرد و جەمعی هەیە، مخاطب مفرد و مثنی و جەمعی هەیە، غائب مفرد و مثنی و جەمعی هەیە. ئەوە سەرە و مەعلومە، ئەوی بنەو مەجهولەکەیە. ئەوجا لە مخاطب چونکە لە متکلمی مذکر و مؤنثی نیە ئاگادار بن، لە متکلم مذکر و مؤنثی نیە، هەردووک بە یەک شت قسە دەکەن. بەڵام لە مخاطب و لە غائبی هەردوو حالەتی هەیە، هەم مفردی هەیە هەم مذکری هەیە. هەر یەک لەوانەش دەبێتە چ؟ مفرد مذكر مفرد مؤنث مثنى مذكر مثنى مؤنث جمع مذكر جمع مؤنث ئەجە غائبش بە هەمان شێوە ئەوە ضەمائیرەکانش لە بەرامبەریان نووسراویان نووسەکان لە مێزە بە خۆتان کۆپی دەکەن رسمی لەسەر دەگرن کەیفی خۆتان بی باشە ئه یەکەمیان گوتمان لەسەر سپێ دەکەین بە غائبی ئەوجە لە دوای ئەو مخاطب ئەوجە لە دوای ئەو چی دێتن؟ متکلم. مخاطب متکلم. متکلم وتمان کەسی چەندەمە؟ کەسی یەکەمە. ئه هەر لەوانەش گوتمان دەبتە چ و چ؟ مذکر و مؤنث. ئه یاڵا ضمائرەکان لێرە چ چمان هەیە؟ لە متکلمی گوتمان مذکر و مؤنثمان نییە ئاگادار بن. باشە ضمائرەکان چ چ بوون؟ ئێ ئەنا دەگەر نەحنو هەیە. نەحنو لە بۆ گوتمان چ چ بەکاردێ؟ دوو بە سەرس کە گوتمان ئەقل جەمع دووە. ئێ ئەوانە هەر یەکیان دەبتە چ چ؟ ضمائرەکانی مخاطب یەکەمیان ئەنتا لە بۆ مذەکەریە. ئێ ئەنتی لە بۆ مؤنثە. ئێ ئەنتوما لە بۆ هەردووکانە. ئێ دەگە ئەنتم لە بۆ مذەکەری دەگەر ئەنتونە لە بۆ مؤنثە. غاو دیسان لێرە هو هي ئێ هما لە بۆ هەردووکانە. ئێ هم هن دەبێتە چ مەجموعیە بە حساب بکەین؟ 12 دووانەشمان نەنووسێ چێ دانێ چیا؟ ئەنتوما دوو دوو لە بۆ هەم مذەکەر و هەم مؤنث هماش لە بۆ مذەکەر و دەکات 14 ئاگادار بن. نا ئەوە نووسرایە. هما دەبا دوو جار بنووسین بەڵام نەمانووس یەک جار مەنووس هما لە بۆ هەردووکانە مذەکەر و مؤنث دەگەر چی کەش دەگە ئەنتوماش دائما لە متکلمی ئاگادار بن لە متکلمی مذەکەر و مؤنثمان نییە. لە چیش کەش مذەکەر و مؤنثمان نییە لە مثەناش لە مثەنا دەبا هەردووکیان وەکوو یەک حالەت حساب دەکرێتن. باشە باش ئێستا بۆ نموونە لە بۆ مذەکەری لە بۆ غائیبی چ دەڵێ؟ دەبتە یان یان سوڕ یان دە تەنسوڕ چییە؟ یان سوڕ ئێ ئەگە بۆ مؤنث تەنسوڕ ئێ. هما تنصران. بس غائبة. ينصران. ينصران. هي. بەڵێ کاک ئەوە هو هي دومیان. هي تنصر يعني ينصر. ئەتە تۆ عەزەلە مەکە ئێستا چونکە شت کەشێ دەبی ملاحەزات کەشێ دەبی بۆتان دیارکەم دەی هما چی لێ دێ؟ ينصران. ين ينصران. ئەدی لە بۆ مؤنثی؟ تن صراني ئێ ئەدی لە بۆ هم؟ تنصرون. ينصرون. ئەدی ئەویت کە؟ ينصرنا. ئەدی لێرە دەتە چ؟ ئەو دەتە تنصر ئاگادار بن هي ئاگادار بن باشە؟ ئێ لێرە مخاطب. آه أنت تنصر. تنصر. أنت تنصرين. تنصرين. إيه. عليكم السلام. أنتما تنصران. لبا هادو شان دبي باشا. إيه أنتم تنصرون. أدي أنتن تنصرن. إيه أدي أنا نعم أنا أنصر. لبا هادو شان دبي أدي ننصر باشا. ئەوە کرایە جەدوەلەتان دەدەمێ والله زە دەنووسن کەیفی خۆتان نانووسن کەیفی خۆتان ئەسڵ دەمێ دوای ڕسمەکەی بگرن باشە سکەی ساخیش دەکەنەوە کەیفی خۆتانە باشە ئە بەحش زۆر چاکەتە هەم لەسەر ماضی و مضارع و ئەمرەکەشی نووسرا ئەگەر دەربنی استفادە لێ دەکەن باشە بۆ نمونە ينصر تنصر ينصران تنصران ئێ ينصرون ينصرن ئەویت کە تنصر تنصرين تنصران لە بۆ هەردووچیان ئاگادار بن باشە تنصرون تنصرن ئێ ئەویت کەش ئەنصر ننصر ئەو ئینشاءڵڵا دەتان دەمێ بە خۆتان کۆپی دەکەن یان مۆبایل ئێ زۆر چاکە ئێ نمونەکان باس کرایە بۆ نمونە ينصر لە چ دەستی پێ کردیا ينصر ينصر لە بۆ چیە؟ غائبة ئێ چەندە؟ مفردە یان مذكر یان مؤنثە جاری یەکەم یاکان غائبن تاکان مخاطبن تەنها لە دوو حالەت نەبی ئاگادار بگوتمە تاکان لە بۆ چوو چیز کرد بکار بێ؟ لە بۆ غائبە دەگەر چیت کەش؟ بەخۆی ئەسلی یاکان لە بۆ غائبن ئەسلی تاکانیش لە بۆ مخاطبیە هەمزەکە لە بۆ متەکەلیمیە نونەکەش تەنها تا لە دوو حالەتی دەچێتە چی؟ دەچێتە حالەتەکەی تر تەنها تا حالە لە یەکەمیاندا لە بۆ غائبەی چی دەرێ هي تنصر خۆ هي غائبە وەیە نا لە باتبرێ ينصر دەبێت تنصر لەبەر تاوەکو نێرومەیەکە لێک جیا بکرێنەوە ئاگادار بن باشە دەگەر تنصرانی ئە دەرێ ينصر دەگەر کەسی لە بنەوی ينصرانی ينصر لە بۆ چیە؟ لە بۆ غائبی کەسی یەکەمی کوڕ لە بۆ بوونە دوو دەبتە چێ؟ ین ینصرانی ین سەیری کتابەکەی خۆتان کەن لاپەڕە 57 سەیری مەتنەکەی کەن لاپەڕە 57 ئێ ینصر ینصرانی ئێ جەمعەکە دەبتە چێ؟ ينصرون. ئەوە هەموو چ بوو؟ ئەوە هەموو مذەکەر بوو مذەکەری غائب جا مفرد و مثەنا و جەمع. ئێ بڕۆ سەر بەرامبەرەکەی تر ئەزە دیسان هەر لە بۆ مخاطبی لە بۆ غائبی غائبی مفرد سپێ دەگوترێ بۆ کچەکەی تنصر ئەگە بوونە دوو تنصرانی سێ کە تەنها لەو دوو حالەتەی تایان برد چونکە وتمان ئەسلی تا لە بۆ چییە؟ مخاطبە چ مذەکەر بی چ مؤنث بی ئەسلی یائش لە بۆ چییە؟ لە بۆ غائبیە تەنها تا لە دوو حالەتی دەپەڕتۆ ئاگادار بن لەو دوو حالەتی کە تازە باسمان کرد باشە؟ ئە ئەو جارە دێنە سەر چی؟ تنصر تنصرانی ينصرنا ئێ تنصر ئەو جارە بۆ چ بەکاردێتن؟ ئەنتەیە ئەنتە تنصر چونکە ئەو یەکەمیان هەموو غائب بوون ئاگادار بن تاوەکو ينصرنا تا ئێرە چییە؟ غائب ئێستا ئەو غائبمان خلاص کرد ملاحظە کاتان لەکنە خۆتان ئیشارە پێکردێ لەکنە خۆتان دەنووسن یەکەم سەیرکەن یەکەمیان چ بوو؟ ينصر لە بۆ چێ ينصر هەر لە مەتنەکەش لە بنەوە ئیشارەتی پێکرایە ينصر لە بۆ چ بەکاردێتن؟ ينصر للمفرد المذكر الغائب ئەوە نووسرایە سەیرکەن هەر لە مەتنەکەی لاپەڕە 57 لە ژێرەوەی نووسرایە ينصر للمفرد المذكر الغائب ينصران للتثنية عين المفردة. مثەنایە مذەکەرە غائیبە بەس یا مفرەد نیە مثەنایە ئە ئەو جارێ دوی چ دێتن؟ ينصرون ئەوە جەمعەکەیتی جەمعیتی ئە جەمعی مذەکەری غائب جەمعی مذەکەری غائب ئەو جار دێسە تنصر تنصر لە بۆ مفرەدی مؤنثی غائب ئەگە بۆنە دوو کچەکان بۆ دەرێت چێ دەرێت تنصرانی ئەگە بۆنە جەمع ينصرنا ينصرنا لە جەدوەلەکەش ئیشارەتم پێ بکەی دەوێت دوایی بۆ خۆتان زۆر بجوان هەم ضمائیر و هەم شتەکان لە بەرامبەری کرایە ئێ ئەوجارە دێنە سەر ئێستا لێرە ينصرنا لێرە غائبمان خلاص کرد صنفی غائب تەواو بووە لاپەڕە 58 هەتا ينصرنا 58 سیر دەکەن لەکنە خۆتان دیارە ئێ لە پاش فارزەکەی تنصر دەست پێ دەکا ئەوجارە صنفی مخاطب دەست پێ دەکا صنفی مخاطب کەسی چەندەمە مخاطب کەسی دووەمە ئاگادار بن ئێ ئەوجارە تنصر چ نووسرایە لە تنصر؟ للمفرد المذکر المخاطب. ئەدی ئەگەر بوونە دوو کەس دوو کوڕ لە بەرامبەرت دەرێی چ؟ تنصرانی. ئەگەر بوونە جەمع؟ تنصرون تنصرون. ئە ئەوجارەی بۆ مفردەی مؤنثە مخاطبە تنصرین تنصرین ئەو یاء یاءی مخاطبەی ئاگادار بن. ئەو یاء یعنی چۆن بیناسم هەموو جارێ چۆن دەڵێی ئەنتە لە بۆ کوڕیە لە بۆ کچ دەبتە چ؟ ئەنتی. لە مقابل ئەو کەسرەی لەوێ چ وەردەگریتن؟ یائی وەردەگری. نونەکەش عەلامەتی ڕەفعیتی. باشە؟ ئێ تەنسوڕینە ئەگە بوونە دوو تەنسوڕانی بوونە جەمع تەنسوڕنا ئەو نونە نونی نسوەیە نونی نسوە نسوە ئێ ئەوەسا سنفی چ خلاص بۆ جارش مخاطب دوو حالەتمان دەمێن ئەویش متکلمە متکلم مفرد و متکلمی جەمع کە دەڵێن جەمع ئەقەلی جەمع دووشە مثەناش شمولی دەکاتن چی کە دەمینێ ئەنصرو دەگەر چێ دەگەر نەنصرو ئەو بۆ 14 دانە شەش دەبۆ غائبی شەش دەبۆ مخاطبی دووش لەبۆ متکلمی ئەصلی هەمزە لەبۆ چیە؟ متکلم نونەکە لەبۆ جەمعیە یاکان وەکو ئەسڵ لەبۆ مخاطبیە نا لەبۆ غایبیە تاکان تەنها لە دوو حالەت تا دەپەڕتەوە لە غائبی دەچێتە چی دەچێتە غائبیش ئەوی سۆ چنە مفردەی مؤنثە دەگەر چیت کەش دەگەر مثەنایەکەش مثەنایەکەی تنصرو دەگە چێ؟ دەگە تنصرانی. ئەو دوو حالەتە بخۆ ئەتائن دەبایە غائیب بن بەڵام لەو دوو حالەتەش لە غائیبی بەڵام لە بۆ چێ لە بۆ ئافرەتی بەکاردێت لە بۆ مؤنثی بەکاردێتن. کەس پرسیاری هەیە کاکە تا ئێرە؟ بەڵێ. ئەو وشانەش بگۆڕین عەین ئەوها هەمان یاسای لێ نفسی شت ئێستا وەرە حافظەی بەکاربێنە وەرە با حافظەی تطبیق بکەین بۆ نمونە حافظە ئەگە بکەینە مضارع دەبێتە چێ؟ يحفظ ئەوە مفرەدە ئەگە بوونە دوو يحفظان بوونە جەمع يحفظون ئەدەگە بۆ ئەوە لە چ بوو مذەکەر بوون ئەوجارە بکە مؤنث دەبتە چێ تحفظ بوونە دوو تحفظانی بوونە جەمع يحفظن غەڵەت نەکەن ئەو دکتۆر یا ئاگادار بن ئێ بۆ خطاب چ لێ دێزارێ برێ کوڕە چێت و تحفظ بوونە دوو تحفظانی بوونە جەمع تحفظون ئەوە مذکر خلاص بڕسە مؤنثی تحفظین یای خطابە ئاگادار من ئەی بوونە دوو دیسان تحفظانی تکرار بچیت کە دەگە بوونە جەمع تحفظنا متكلم أنا أحفظ دەگە نحفظ ئەنە هەموو هەر نوێژێ شەریبەی وەرە بەکار بینە بیکە مضارع دەبتە چێ؟ یشرب بابی چارەم ئاگادارن شەریبە یشرب ئێ یشرب بیکە دوو یشربانی بیکە جەمع یشربون ئەوە مذکر خلاص بڕۆ سە مؤنثی مفرد مفردە تشرب تشربانی نا دەبتە یشربنا ئاگادارم لە جەمعەکە یاکەی وەرەگرتەوە دەبتە یشرب نا ئەوە صنفی غائب تابوو وەرە سەر مخاتەبی مخاتەبی ببتە کەسی بەرامبەر برێ تۆ ئاوت خوارد دەخۆیەوە تەشڕەبو مفرد بوونە دوو تەشڕەبانی بوونە جەمع ئەو مذەکەر و بیکە مؤنث تەشڕەبینە تەشڕەبانی مخاطبە تەشڕەبنە لە مخاطبی وەردەگرتەوە ئاگادار بێ ئێ بۆ سەر مفردی متکلم ئەشڕەبو لە بۆ هەردووکیان دەگەر جەماعەت نەشڕەبو وقس على هذا يضرب لەسەر ئەوەش وەرە تەطبیقی کە يضرب يعلم يدحرج يكرم يفرح يقاتل يتكسر يتباعد ينقطع يجتمع يحمر يحمار يستخرج يعشوشب. يقعنسس دەگا يسلنقى دەگا يتدحرج يحرنجم يقشعر. وەرە با بێن نمونەیەکی با يستخرج تطبیق کەین دەی خۆ استخرجەیە دەبتا بیکە يستخرج مفردة بیکە مثنى يستخرجان يستخرج نا ئەوە مذكر خرا بیکە مؤنث. تستخرج ايه تستخرجان تستخرج تستخرجني يعني يستخرجنا. يستخرجنا. قلت ما جمع كيدا بيتو يا اكا اكا داربن. بك مثل غايب طاب كمخاطب ايه بري تو دسي دري. تستخرج. تستخرج. بك دو. بك جمع. او مذكر. بك مؤنث. تستخرجين ايه تستخرجاني تستخرجنا. ئاگادار بن نونی نسوە پێشی خۆی سکوونە ئە ئەوە چیت کە خلاص بوو؟ وەرە سەر متكلم دەریسێ ئەستەخرج و ئەستەخرج. ئاسانە تەنها قاعدەکەتان لەبەر بی ضمائرەکان بزانە چۆن بەکاردێ یەکسەر فعلەکەی لە شوێنی دانێ تاغە و قیاسە یعنی قالبە تو قالبەکە هەر شتێکی دەناو بکەی مسی دەناوکەی زێڕی دەناوکەی ئاوی دەناوکەی قالبە یەکسەر دەردەچی. باشە؟ ئەوە هەمووی مبنی چیە؟ هەمووی مبنی للفاعل ئەو معلوم. ئەوانە بکەریان هەمووی دیارە بکەریان دەگوترێتن. جا چ مذکور بی چ محذوف بی مهم بکەریان دیارن ئەوانە. والمبني للمفعول منه ئەوانەی کە مبني للمفعول منه چن ئەوانە؟ سێکە ما كان دەرێ چن ئەوانە؟ چ دەڵێ؟ دە یەکێکتان با بۆم بخوێنتەوە. المبني للمفعول منه ما كان حرف المضارعة منه مضموما وكان ما قبل آخره مفتوحا. نحو ينصر ينصر ينصر. سيكا والمبني للمفعول منه ما كان حرف المضارعة منه مضموما. حرف مضارعة چ بوون؟ مضموما. ئەوانە هەمووی چییە؟ مضموما ئاگادار بن. هەر هەمووی ضمەیە هەر هەمووی ضمەیە. لەوانەیە پرسیارێک برێ مامۆستا چۆن لەوێش شتێکمان هەبوو مضموم حرفی مضارعة کێ دەزانێت؟ تازە باسمان کرد. گوتمان لە چار حالەتی یاکانیان ضمەیە. چ ناوانە؟ چ چ بوون؟ تازە باسمان کرد. رباعي مجرد لەگەر مزيد بحرف واحد. ئەوان چەند سێ وزن. وزنەکان چ بوون؟ ئەفعلوا فعلوا. دەستان خۆش دەستان خۆش. ئەوە لێرە ئیشتیباعێک دروست دەبی ئێستا بەڵام دێن ئێستا حەلی دەکەین چۆن لێک جیایان بکەین و ئەوجا. والمبني للمفعول منه ما كان حرف المضارعة منه مضموما وكان ما قبل آخره مفتوحا. بونمنا بونمنا تو بونمنا فعل نصرت هي ماضي دكين مضارع. نصر نصر آسان بو تطبيق دكين. نصر بك مضارع كتتس ينصر معلومة. ينصر أو معلومة. وربيك مجهول. قاعدة كتدري ترى مضموم الأول. بيت هي كم يدبتت ضمة. ليرى السكونة سونكي تنسينو. صادك ليرى معلومة كي ضمية. بلام القاعدة وتصدر دري ما قبل الأخير مفتوحة. أدي آخر بيتي لما تضميها. قاعدة ضمية بس لما تضميها. تبي بزانن هو كاركي. چونکە فعل مضارع فعل مضارع مرفوع علامة رفعه الضمة. أجرات وأداة نصب وأداة جزم نفس السري. أصل فعل مضارع مرفوع بالضمة. مرفوع بالضمة وأجرهاته مفرد به مثنى وجمع نبو أقدار بن باشا. أه. باش نصر ماضية. معلومة كيف مضارع كده ينصر. بك مبني المجهول. قاعدة كده دري دري مضموم الأول. مضموم الأول. دقتك ما قبل الأخير تبتسي كسر ما كسر يعني فتح. فتح ما قبل الأخير أو مفتوح ما قبل الأخير. بيش أخير تم فتح. لرا شد ثاني جواز كي بون منا أكرما. نمونك من هنا قلت من أكرما. دقت دحرجة دقت سيد كشمان هبو. إذا أكرموا دحرجوا فرحوا قاتل. أو سارة قلت ما كذا كيت مضارع بس اسمي ذكاء. بە ضەممە. ئەکرەمە دەبتە چێ؟ یوکریمو. باش ئەگەر قاعدەی مەبنی مەجهولی لەسەر تەطبیق کەن ئەدی ئەوەش بدایەتی بە مەضم دەست پێ نەکرد ها؟ باز ئاخیرەکە بەو کەسرە و فەتحی کە دەکەیتە مبنی لمجهول ما قبل ئەخیری سەیرکەن دەبتە یوکڕەمو یوکڕەمو بەو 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 فەتحی لێچان زیادە کرد ئەگە ئەگە کەسرە بوو معلومە ئەگە بۆ فەتحە دەبتە مەجهول دەبتە مەجهول ئاگادار بن باشە. چونکە تەنها ئەمە ئەسڵ وایە ئەسڵ وایە سەیر کەن ئەنگۆ دایمەن ئەسڵەکانتان لەبەر بی ئەی تۆ دەبتە فەرع دایمەن ئەتو لە ئەسڵ زەبتی کە لە فەرع ئەگە زەبتیش نەبی زۆر ئیشکالی نییە ئەسڵ وایە یائی مضارع حروف ئەنەی تو چ بیتن لە بۆ معلومی مەغموم بی معلوم مفتوح بی لە بۆ معلومی مفتوحە ئەگە بۆ مەجهول مەضموم ئەوە ئەسڵ ئاگادار بن ئەوە ئەسڵەکە وایە فعلی مضارعی کە لە معلومی دەکەیتە مجهول مبني للمفعول ما لم يسمى فاعله. قلنا حروف أنا تو دبتا مضمة وبيش آخر شيء دبتا دبتا فتحة. أول فعل مضارع. أدي فعل ماضي سبانجو ضم الأول وكسر ما قبل يعني ماضي مضارع چۆنێک جیازەکەیەوە فەتحە و کەسرەکە هەردووک بە هەموو دەستیان پێ کرد. هەردووک هەم ماضیەکە هەم مضارعەکە بەس دەست پێ دەکەن لە مەجهولەکان بە ضەمە دەست پێ دەکەن. بەس ئی ماضی چ بوو وتمان؟ کەسرەیە. ئی مضارع مفتوحە. ئەوە قاعدەیە. قاعدەی دووەم هەموو حروفی ئەنەیتو لە مضارعی هەمووی بەس دەست پێ دەکە ئەسڵ وایە لە بۆ معلومی چیە؟ فەتحە بیتن. ئەوە قاعدەیە هەمووی دەبی فەتحە بی لە چار حالەتی بە ضەمە دەست پێ دەکە. چار حالەتەکان چ بوون؟ گوتمان رباعی مجرد ئەگۆ ئەوە لەبەر بکەن باشە. رباعی مجرد دەگەر مزید بحرف کە سێ بابن، یەکەمیان ئەفعل، دووەمیان فعل، سێیەمیان فاعل. ئەوە نووسی بووم لە بدایەتی نازم لەکە خۆتان شار پێ ئەو چار حالەتە کە دەکەیتە مضارع بە مەضموم دەست پێ دەکا. بەڵام لێرە ئەو مەضمومە کە دەست پێ دەکاتن دەگەم بە مبنی للمجهول ئیشکالێکمان دروست دەبی. چوار هەردووکیان بە چ دەست پێ دەکەن؟ هەردووکیان بە ضەمە دەست پێ دەکەن. سەیر کەن ئەوە مەعلومە ئێستا ئێستا یوکریم و معلومە بەڵام یوکرم و مەجهولە. باشە بە ضەمە دەستی پێ کرد ئەوە دەستی پێ کرد ئەبی چۆن یەکیان جیاواز دەکەیتەوە لە مەعلومەکەی ما قبل الأخير مكسورة لە مەجهولەکەی ما قبل الأخير مفتوحة. باش کاکە ئەو جیاوازیان هەیە بەوەی لێکیان دەکەیتەوە ئەوانە یوکریم و معلومە یوکڕەم و مەجهولە ئەو جیاوازیان لە مەبەین هەیە. ئەوە تەنها لە چیان ئەو شکالەمان لە بزەبی تەنها لەو چار باڵەی کە تازە باسمان کرد ڕوباعی مجرد دەگە مەزید بحرف ئەگەنا باقی تر ئەمە ئیشکالمان نییە. هەر فعلێکی مضارع بە ضمە دەستی پێ کرد و پێش ئاخیریشی مفتوح بووتیە ئەو مبنی للمجهول. دائما دوو شەرتی هەیە دەبی بەو دوو شەرتە دەبێتە مبنی للمجهول ئاگادار بن ها بە یەک شەرتی نابتێ. ئێستا گە بەس بە ضمەکەی بە ئەوەش دەبێ مجهول کەچی معلومە وایە نا؟ عینی لە ماضیەکەش وایە ماضیەکەش بەس زەبت دەبی ضمە دەست پێ بکا و بە کەسرا مضارعەکەی ضمە دەست پێ دەکا بە ما قبل ئەخیر بە فەتحە کۆتایی دێتن. بەو دوو شتانە هەموو ضمەیەک یەکسەر بیناسنەوە ئەوە مەجهولە هەموو ضمەیەک. بەڵام ئەوە شەرط یەکەم هاتە جێ شەرطی دووەمی چیە؟ شەی پێش ئاخیریکە پێش ئاخیریکە ئەگەر کەسرە بوو لە مضارعی ئەوە معلومە ئاگادار بن ئەگەر فەتحە بوو ئەو مەجهولە. بەڵام چیان ئەسڵە؟ ئەسڵ وایە بە ضمە دەست پێ بکا و بە ما قبل ئاخیری مفتوح بی ئەوە ئەسڵەکەی ئاگادار بن. باشە؟ والمبني للمفعول منه ما كان حرف المضارعة منه مضموما. تماشى حرف المضارعة كيتيا ضمية وكان ما قبل أخيره مفتوحا. بيش أخيره كيتيا فتح نحو ينصر. ينصر بخوي أصلا ماضي كيتيا شيء بزاني نصر بك مضارع بمعلومي نصر ينصر. ينصر أو معلومة بك مجهول ينصر مضموم الأول ومفتوح مع قبل الأخير. إيه يكرم سير كان أصلا كتيا أكرم أو تيا ثلاثي مزيد بحرف واحد. أكرم بك مضارع يكرم هو مبني للمعلومة بك مجهول يكرم. يفرح أو مبني للمجهولة لا سوى جاء أصلكي أصلا فرح. فرح بك مضارع يفرح. يفرح بك مجهول يفرح. قاتل. يقاتل معلومة. أي بكي مجهول؟ يقاتل يقاتل. اه. يستخرج. بك مضارع؟ هذا خو يستخرج مضارع. مبني المعلومة. بك مجهول؟ يستخرج. يستخرج. أو دبيت مجهول. سياق هي؟ يستخرج. نعم. يستخرج. أو دەبێتە مجهول. يعني کە بەضم دەستی پێ کرد بە فەتح کۆتایی پێش کۆتایەکەی فەتح بوو ئەوانە بە منی لمەجهولن ئاگادار بن. باشە بکەریان نادیارە بکەریان دیار نییە. بەڵام دەگەر معلومەکان جیاوازە معلومەکە یاوەتێ بکەرەکە دەگوترێ یا مەذکورە یان محذوفە بەڵام لە حالەتی محذوفی تەقدیر دەکرێ. ئەو بکەریەکە دیاربی ئەگەر بکەری نادیاربی ئەو تەقدیر ناکرێ. مامۆستا عەفوەن وەخت وەخت ئەوەی ينصروی ضمەیە. أخي نصر ينصر بابي كما أدي. استخرج. خو استخرج مضارع كي؟ يستخرج. يستخرج. أو معلومة يستخرج. سيكن أو نوني. باش إن كسري ورن تطبيق كان يلا. ده انكسر. انكسر. بك مضارع؟ ين. سير كان ياء مضارع كيسيا ينكسر. ياء كي؟ أصل ياء مضارعي لمعلومي. ياء مضارعي. فتحية. وربيك مجهول نفس حالة. بس قاعدة كي تطبيقها؟ قاعدة كي تدري تري مضموم الأول. ما قبل الأخير إيش مكسور؟ تبتسي؟ ينكسر. ينكسر. شكندرا. چه نازاني تقدير ناكري ها ناسي تقدير ونظام شغال. تقدير تنها لمعلومي ذكري لمجهولي نازاني چه شكانيتي ينكسر. إيه. تقدم. تقدم. بك مضارع؟ يتقدم. سين لدي يتقدم. أو معلومة يا مجهولة؟ شلون زانت معلومة؟ دائما ما دام مفتوحة ومعلومة. بك مجهول. نفس حالة بين السؤال. تنها بيت يكمي؟ ها؟ بيت يكمي بكم مبدأ يوتا قدموا. قدموا. يوتا قدموا. يتقدم. يتقدم أو معلومة. يتقدم أو مجهولة. باشا؟ زرز بوها بسيارتان هيك هكا لێرە يعني ئەوەی بزانن. مبني المعلومة كان فتحنا ئاگادار بن. مبني للمجهولة كان ضمة دەست پێ دەکا و بە کەسرەش ئەوە لە ماضی لە مضارعش بە فتح ما قبل الأخير کۆتایی دێتێن. ئەو دوو شەرتەی دەبێت دەبی یەکەم بە مەضموم دومیان مفتوح ما قبل الأخير بێ. ئەو دوو شتەها ئەگەر هەردوو شەرتی لێ نێتە جێ نابێتە مەجهول. پرسیارتان هەیە بۆ دەرسی داهاتوو چەند فعلێکتان هەیە بۆتان دەنووسم ئینشاءڵڵا ئەنگۆ دەیکەنە مەجهول. باشە لە مەعلومی دەیکەنە مەجهول. یاڵا بەخۆتان هەندێک فعلم بدەنێ لە ماضی لە بۆ مضارعی مضارعی معلوم ئەتەدوی مضارعی چێ مەجهول. باشە یەکەمیان چێ ماضیە دەیکەیتە چێ مضارع معلوم. ئەو جارێ دەکەیتە چێ مضارع مجهول. بۆ نمونە فعلێکی ثلاثی فرح. با فعلێکی أكل. ضرب درس. أكل. دەیکەیتە مضارع ئەوی تکە. ئێ ئەوە ئەو جارێ فعلێکی تکە شارك. شارك. درس لەسەر ئەکەلە یەک شتێ بێت. ئێ ئەو جارێ چی تکە هەدەمە. ئەوە شەدەی ئاگادار بن ها. ئێ ئێ ئەو جارێ چی تکە ئەحسەنە. ئێ ئەوە ئەو یەکەمیان ثلاثی مجردە ئاگادار بە. ئەوە ثلاثی مجرد. أو سيان سنة. مزيد بحرف. أو جاربين سر رباعية شيء أصلي. زلزلة. خماسية يلا. انهدم. انهدم. بكن الرباعية استحسن. دەی ئەحسەنەمان هەیە و ئیستەحسەنەشمان هەیە باشە ئیستەحسەنە باشە ئەوانە هەر هەمووی معلومن ثلاثی مجرد مزيد بثلاثة أحرف رباعي مجرد مزيد بحرف مزيد بثلاثة أحرف أو مزيد بحرفين باشە ئەوانە دەیانکەیتە مضارع بە معلومی دوای دەکەیتە مضارع بەچی بە مجهولی باش کاکە. ئەو کامێڕە چی لەوێ کتەرمە ئەوە ئیشاڵا واجبە لە بۆ دەرسی داهاتوو ئیشاڵا هەوڵی دەن. استحسنە استحسنە ئاسان وابزانم گران نینە. المهم أحسن أحسنة استحسنشت هي. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا.